هاوپەیمانانی بەڕێبەرایەتی ئەمریکا کە لە شارۆچکەی مەنبجی باکووری سووریان جۆرە متمانەیەکی ئاسایشییان داوە بە کوردەکانی ناوچەکە. لە سەرەتای ئەم مانگە بەڕێوەبەرایەتی ترامپ ڕایگەیاند هێزەکانی ئەمریکا لە ناوچەکە دەکشێنێتەوە و تورکیاش ئۆپەراسیۆنێکی لەشکری دژی شەڕڤانانی یەپەگە ڕاگەیاند کە کۆنتڕۆڵی ناوچەکەیان لەدەستدایە. دانیشتوانی مەنبج دەڵێن لەلایەن هێزەکانی سوریای ئازاد کە تورکیا پشتیوانیان دەکات دەوریان گیراوە و ئامادەن هێرش بکەن لە هەر کاتێک کە ئەمریکا بکشێتەوە. خوانەخواستە خەڵکی دەمرن، دەربەدەر دەبن، سەریان لێ دەشێوێت، لەشکری ئازاد ڕوحم بە کەس ناکات. داوا لە یەزدان ئەکەین ئاشتی لەم شارەدا بێنێتە گۆڕێ و چیتر شەڕ ڕوونەدات، چونکە ئێمە زۆر ماندوو بووین لە شەڕ، ئێمە ناخۆشی و نەهامەتی زۆرمان بینیوە. بارانێکی توند و لافاویش بۆتە هۆی سەختترکردنی ژیانی پەنابەران لە کەمپەکانی باکووری سووریا. ڕێکخراوی چاودێری مافەکانی مرۆڤی سووریایی ڕەوشەکەی بە کارەسات لە قەڵەم داوە بۆ پەنابەران و ئاوارەکان. ئەو گرووپە دەشڵێت، ڕێکخراوەکانی بەهاناچوون هیچیان نەکردووە بۆ هاوکاریکردنی ئەو خەڵکە. في امبارح الامطار والسيول. دوێنێ باران و لافاو بوو، ئاو هاتە ناو دەوارەکانمان، هەموو شتەکانمان تەڕ بوون، نە جلوبەرگمان هەیە نە نوێن و ئاوەکە چەند کەسێکیشی بردووە. میرنشینە یەکگرتووەکانی عەرەبیش ڕۆژی پێنجشەممە باڵیۆزخانەی خۆی لە دیمەشق کردەوە و ئەم هەنگاوەش بە گەڕانەوەی بەشار ئەلئەسەد بۆ جیهانی عەرەبی لێکدەدرێتەوە. باڵیۆزی عێراق بۆ سووریا داوای لە وڵاتانی عەرەب کرد پەیوەندییەکانیان لەگەڵ سووریا دروست بکەنەوە. سوریا وڵاتێکە لە ناو جەرگەی جیهانی عەرەبدایە، وڵاتێکە کە گرنگی ستراتیژی جوگرافیای لە جیهانی عەرەبدا هەیە، جا سوریا ئەو وڵاتەیە کە نابێت پشتگوێ بخرێت، ئەمە داوایەکە لە هەموو وڵاتانی عەرەبی کە باڵوێزخانەکانی خۆیان لە دیمەشق بکەنەوە. میرنشینە یەکگرتووەکانی عەرەب هاوپەیمانێکی ئەمەریکایە، یەکێک بوو لەو وڵاتە عەرەبیانەی کە هاوکاری دارایی ئەو سەرهەڵداوانەی دەکرد کە شەڕی دژ بە حکومەتی ئەسەدیان دەکرد، بەڵام ڕێبەرەکانیان لە ئێستادا دەڵێن هەبوونیان گرنگە بۆ نەهێشتنی کاریگەری هەرێمی، وڵاتانی عەرەبی نیگەرانیان لەمەڕ دەستێوەردانی ئێران هەیە لە سوریا، کاربەدەستێکی ئاسایشی ئیسرائیلیش ڕۆژی پێنجشەممە پشتڕاستی کردەوە کە ئیسرائیل ئەو شوێنانەی ناو سوریای بۆردومان کردووە کە گوایە لەلایەن ئێرانەوە بەکاردەهێنرێن بۆ ناردنی چەک بۆ تیرۆریستانی حزبوڵا.